سلام عزیزان، بشی دوهم، وانی پینس، لگدانی جمعه دی یکن، ملتیپلانگ دیسیمالز، لگدانی جمعه دی یکن، جمعه اکی دی لجمعه اکی دی یا سروشتی دادین، و تالم بابت دا باسی چی دکین، باسی لگدانی جمعه دی یکن، کاتک جمعه اکی دی لجمعه اکی دی یا لجمعه اکی سروشتی دادین، لێکدانی ژمارە دەییەکان وەکو لێکدانی ژمارە سروشتیەکانە. بەڵام کاتێک ویستمان فاریزە دابنینەوە، ئەوا چەند ژمارە لە پاش فاریزە هەبوو ئەوەندە لە ئەنجامەکە دەژمێرین و فاریزەکە دادەنینەوە. واتە هەر کاتێک دوو ژمارەی دەیی لێک دەدەین، سەرەتا وا دادەنین فاریزەی تێدا نییە، لێکیان دەدەین. دواتر چەند ژمارە کەوتە پاش فاریزە بە ژمارەی یەکەم و بە ژمارەی دووەم، ئەوەندە لە ئەنجامەکە دەژمێرین و ئینجا فاریزە دادەنێنەوە. نمونە. نمونەی یەکەممان نۆ جاران یەکو لە دەیە دوو. نۆ جاران یەکو لە دەیە دوو. سەرەتا وای دادەنێن فاریزەی تێدا نییە. نۆ جاران دوو. نۆ جاران دوو دەکاتە چەند؟ دەکاتە هەژدە. هەشت یەک لە بیرم. نۆ جاران دوو دەکاتە هەژدە. هەشت یەک لە بیرم. دواتر نۆ جاران یەک هەر نۆ یەکیشمان هەبوو دەکاتە دە. دەیەکە دادەنینەوە. ئێستا بزانین بە ژمارەی یەکەم و ژمارەی دووەم چەند ژمارەمان هەیە لە پاش فاریزە؟ یەک ژمارە. تەماشاکەن، یەک ژمارە دەکەوێتە پاش فاریزە. لێرە هیچ فاریزەیەکمان نییە. کەواتە لێرە یەک ژمارە دەژمێرین و لە دوای ئەو فاریزەکە دادەنێینەوە. نمونەی دووەم. سفر و لە دەیە دوو. سفر و لە دەیە دوو جاران سفر و لە دەیە هەشت. ئێستا دوو جاران هەشت دەکاتە شازدە. دەکاتە شازدە. سفرەکان لێکدانیان بۆ ناکەین چونکە هەر دەکاتەوە سفر. ئەگەر بڵێین دوو جاران سفر دەکاتەوە سفر، نابێت، هەر دەکاتەوە سفر. زۆر چاکە. ئێستا بزانین چەند ژمارەمان هەیە لە پاش فاریزە. لێرە یەک، لێرەش یەک دەکاتە چەند؟ دوو. کەواتە بە هەر دوو ژمارەکە چەندمان هەیە لە پاش فاریزە؟ دوو. لێرە یەک، لێرەش یەک دەکاتە دوو. کەواتە ئێمەش لێرە دوو ژمارە دەژمێرین، یەک دوو فاریزە دادەنینەوە، بەڵام تەنها فاریزە نابێت، دەبێت سفرێکیش زیاد کەین. ئەگەر هیچ ژمارە نەمابوو لە دواوە، سفر و فاریزە زیاد دەکەین. ئاگادار بن، سفر و فاریزە زیاد دەکەین، ناکرێت تەنها فاریزەمان هەبێت، بۆیە سفرێک زیاد دەکەین. نمونەی سێهەم. سێ و لە دەیە یەک جاران شەش و لە دەیە چوار. سێ و لە دەیە یەک جاران شەش و لە دەیە چوار. ئێستا یەک جاران چوار دەکاتەوە چوار. یەک جاران شەش دەکاتەوە شەش. ئێستا دێن سفرێک دادەنین و دێنە سەر ژمارەی دووهەم. سێ جاران چوار دوازدە. دوو یەک لە بیرم. وتمان سەرەتا سفرێک دادەنین و دێنە سەر ژمارەی دووهەم. سێ جاران چوار دوازدە. دوو یەک لە بیرم. سێ جاران شەش هەژدە. یەکیشمان هەیە نۆزدە. ژمارەکان لەژێر یەکدری دەنووسین، ئاگادار بن. ئێستا لەبەرەوەی کردارەکەمان لێکدانە، کەواتە ئەنجامەکانیان کۆ دەکەینەوە، دەکاتە چەند؟ چوار کۆ سەفر هەر چوار، شەش کۆ دوو هەشت، نۆ وەکو خۆی یەک وەکو خۆی. لەبەرەوەی هیچ ژمارەیەکمان نییە لەسەرەوە تاکوی کەینەوە. ئێستا بزانین چەند ژمارەمان هەیە لە پاش فاریزە؟ یەک دوو. کەواتە لە ئەنجامی گشتی دوو ژمارە دەژمێرین و فاریزە دادەنینەوە. یەک دوو فاریزەکە دادەنینەوە. کردیە نۆزدە و لە سەدا هەشتا و چوار. نمونەی چوارم. هەشت و لە دەیە حەوت جاران سی و حەوت و لە دەیە پێنج. ئێستا سەرەتا ژمارەی یەکەم جارانی هەر سێ ژمارەکەی سەرەوە دەکەین.
حوت زاران پینز سی و پینز پینز سی لبیرم حوت زاران حوت چلو نو سیش من هیا پنز او دو دو پینز لبیرم حوت زاران سی بیستو یک پینزیش من هیا بیستو شش راستا خو بیستو شش اکه دانو سینو چون که ایج جمعه چی دیکه من نماو زارانی بکین استدین بو جمعه دوم چی دکین سرطا صفر اگلیر دادنین اینجا لیگ دانه که من دکین هشت زاران پینز هشت زاران پینز چل صفر او لی ده گارین او خطه که بسر داده این چوکه هیج ماره یکمه هشت زاران پینز چل صفر چوار بدست هشت زاران حوت پنزا و شش چواریش من هفو شست صفر شش بدست هشت زاران سه بیست و چوار ششیش من هبو سی او سی اکه من نو سی او استا چی دکین؟ انزام اکان کو دکین او پینز کو سفر هر پینز دو کو سفر هر دو شش کو سفر هر شش دو کو سفر هر دو سی اکش هیچی لگل نیل سر او کواته و کو خوی دادین این او استا بزین چن جماره من هیل پاش فاریزه یک دو کواته دو جماره دجمیل اینو فاریزه دادین این او یک دو اوش فاریزه که من دانه او پخته بس لم بابت ده جماره کی دهی لجماره کی دهی ده دین لگدانی جماره دهی کن هر وکو لگدانی جماره سرشتی کن تنها جاوازی کن اویا جماره دهی فاریزه تی ده دنه هیچ جاوازی کی دی کن نیه که تگویست ما فاریزه که دابنه اینوا اوا چند جماره لپاش فاریزه هبو اوانده لانزامه که دجمیرین و فاریزه که دادنه اینوا واتا دوباره بابته کمان بابته کمان دوباره هر وکو لگدانی جماره سرشتی کنه تنها جیوازی که اوه فاریزه تیده جا ایمه چی بکن که تگویست من فاریزه دابنین و که تگویست من فاریزه که دابنین و اوه چند جماره لپاش فاریزه هبو اوانده دجمیرین و فاریزه که دادنین و لانزام زور سپاس با گویه گرتنتان که تکی خوش